ئێمە وەکو کۆمپانیا بەتام کە لە ساڵی 1993 دامەزراوی بۆ بەرهەمهێنانی زیاتر لە 30 بەرهەمی خۆراکی بۆ دابەشکردنی لە سەرجەم پارێزگاکانی عراق و هەبوونی بریکاریەت ئامانجمانە لە کارەکەمان زیاتر بەرەو پێشبردنی بواری ئابووری لە کوردستان و تەرخانکردنی هەلی کاری زیاتر بۆ گەنجانمان. دەمەوێت زۆر زۆر سوپاسی وەکو کۆمپانیا بەتام زۆر زۆر سوپاسی ڕێکخراوی ئیکبار تەکامول بکەین لەبەر ئەوەی بە پاپشتی USA کەوا پاپشتشی تەواوی کۆمپانیا بەتامی کرد ڕێنیشاندەرمان بوو و زانیاری زیاتری دانێ وای کرد فرۆشی بەرهەمەکانمان زیاد بکەم و بەڕاستی دووبارە زۆر زۆر سوپاسیان بکەم بەوەی کەوا دوو ئامێری تازەی بەرهەمهێنانی بۆ زیاد کردین کە ئەوەش دەبێت ئەوەی زیادکردنی هەلی کار و بەرهەمەکانمان لە کوردستان. زۆر سوپاسیان. و خاڵیش تر دەمەوێت زۆر زۆر سوپاسیان بکەم بەوەی کەوا لە سەرەتاوە ڕێکخراوەکە هەستا بە ڕێنوێنی کردنمان کەوا چۆن چۆنی بتوانین شەربەتی سروشتی هەنار و ترێ دابین بکەین لە کوردستان بەرهەمەکەی بێنین و هەر لەوێش فرۆشی بکەین و بینێنین دەرەوەش و بەڕاستی لە سەرەتاوە بەتەواوی وردەکارەکان یارمەتیدان زۆر زۆر سوپاسیان دەکەین بە هەموو زانیاری وردەکارەکان.